لە دەوروبەری غەریفانە ڕاهاتیمە، عەمەلیاتی ماعیدەم کردیە، ئیشی زۆر جوان و دەست و چاوی خۆش بی، خوای خێرێ بنویسی. زۆر باشیشم. ژیانم نەمابوو لە بەو قەرەوی ستوریەی زۆر قەرەو ببوو، پێم ناکە لە جێ خۆ هەستم، بە خورتیم پێکرا هەستمە پێوە. وەزم زۆر خەراب بوو، پشتم دێشا، لاقم دێشا، سەرمە سوڕا، زۆر وەزم زۆر تێکچوو بوو. لە بە هەندێ هاتم ئەو عەمەلیاتم کرد. وەسپی ئەو دختۆریان لەو کردم، یانگۆ دختۆر درێژ زۆر باشە، ئەمیش لەو هەندێ هاتم ئەو عەمەلیاتم لۆ بکە. دەستخۆشیان لێ یەکەم، خۆیان خێرێ بنویسی. با هەموو بێن ئەو عەمەلیاتەی بکەن، ئێوی ئیوچی وچی من وەڕز ببی لە قالبی خۆ. ئیشاڵا خڕ چاکە بن وچی من. دوونێ سەعات 10ی عەمەلیات کرا، هەو ڕۆژ ئیشاڵا دەرەچم. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.